بله هاوکارم مەسعود محەممەد لە ئابوظبی لەگەڵم بۆ ئەو ئاماژێبەوە کرد کە پێشوازێکی باش ئامادەکاری کرا بۆ پێشوازێکی باش و شایستە لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ئەوە فڕۆکەی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانە کە ئێستا لە فڕۆکەخانەی تایبەتی ئابوظبییە پێشوازی لێ دەکرێت لەلایەن بەرپرسانی باڵای ئیماراتەوە ئەو کۆبوونەوە ئەنجام دەدات لەگەڵ بەرپرسانی باڵای ئیمارات کە لە نێویاندا شێخ محەممەد بن زاید ئال نەهیان جوێنشینی ئابوظبی وەروەها جوگری فەرماندەی باڵای هێزا چەکدارەکان و شێخ عەبدوڵڵا بن زاید ئال نەهیان وەزیری دەرەوە و گەورە بەرپرسانی دیکەی ئیماراتی دەبێت بەڵێ ساتی گەیشتن و هەروەها پێشوازی کردنی بەرپرسانی باڵای ئیماراتە لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە فڕۆکەخانەی تایبەتی ئابوظبی ئەم پەیوەندیانە پەیوەندێکی مێژووین لە کاتێکدا کە ئیمارات بژمارێک زۆری کۆمپانیا و بەرهێنەری لە هەرمی کوردستان هەیە لە ڕووی سیاسی و ئابوری و هەروەها پەیوەندی مێژوویەکانی هەرمی کوردستان و ئیماراتیش ئەم سەردانی سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان لە ئێستا بۆ ئیماراتی یەکگرتووی عەرەبی سەردانێکی گرینگە لە کاتێکدا کە لە چەند ڕۆژی ڕابردوودا لە کاتی هێرش بۆ سەر فڕۆکەخانەی ئابوظبی و هەروەها لەلایەن حوسییەکان یەمەنەوە حکوومەتی هەرمی کوردستان سەرۆکایەتی هەرمی کوردستان و سەرۆکی حکوومەتی هەرمی کوردستانیش ئەو هێرشانان ئیدانە کرد پاڵپشتی حکوومەتی هەرمی کوردستانیان بۆ ئیمارات دەربڕی لە کاتێکدا کە پەیوەندیەکی بتەوی سیاسی وەروە ئابوری و مێژووی لە نێوان حکوومەتی هەرمی کوردستان و وڵاتی ئیماراتدا هەیە سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان لەگەڵ جێنشینی ئابوظبی کۆبێت دەبێتەوە دیار ئامانجی سەردانەکەش بەهێزکردنی پەیوەندیە ئابوری و بازرگانی و هەروەها پەرەپێدانی زیاتری پەیوەندیەکانی هەرمی کوردستان و ئیماراتە جیالەوەش باسی شەڕی ڕووبەڕووبوونەوەی تێرۆر و هەڕەشە و دەرفەتە هاوبەشەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکەن کە لەم کۆبوونەوانەدا گفتوگۆی لەسەر دەکرێت هەفتەی ڕابردوش ئەوکو ئاماژم پێکرد سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان ئیدانەی هێرشەکانی سەر ئابوظبی کرد کە بەهۆی ئەوە سێ کەس گیانیان لەدەستدا بوو لەلایەکی دیکەشەوە پشتیوانی هەرمی کوردستانی بۆ خەڵک و حکوومەتی ئیماراتی عەرەبی یەکگرتوو دووپاتی کردەوە ئەم سەردانی سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان لە کاتێکدایە کە لە ئەو وڵاتە چەندین دەرفەتی گرنگ هەیە کە گواستویانەتەوە بۆ هەرمی کوردستان پەیوەندی ئابوریەکانی نێوانیان بەتایبەتی بتەوکردنی پەیوەندی هاوبەشی ئابوری هەروەها پاڵپشتی بۆ ڕووبەڕووبوونەوەی شەڕی تێرۆر کە لەم گفتوگۆیانەدا باسی لێوە دەکرێت لە سەردانەکەی سەرۆکی حکوومەتی هەرمی کوردستاندا بۆ ئیماراتی عەرەبی یەکگرتوو ئەمەش لە کاتێکدایە کە دوبەی ئێسپۆ 2020 وەک هەر وڵاتێکی دیکە هەفتێکی تایبەت بە نمایشی کولتور و فەرهەنگی هەیە کە تایبەتە بە فەرهەنگی کوردی و کولتوری کوردی ئیماراتی یەکگرتووی عەرەبی شەکێک لە وڵاتە کاریگەرانی ناوچەکەیە پەیوەندێکی بەهێز و دۆستانەی لەگەڵ خەڵک و حکوومەتی هەرمی کوردستاندا هەیە هەروەها کونسوڵخانەی لە هەرمی کوردستان هەیە یەکێک لە وڵاتە عەرەبیانەیە کاریگەری لەسەر سیاسەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهان و ناوچەکە هەیە پەیوەندیەکانی نێوان هەرمی کوردستان و ئیماراتیش ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو پێشەوە دەچن و ئەم سەردانش سەردانێکی گرنگ دەبێت بۆ بەرەو پێشبردنی پەیوەندیەکانی نێوان هەولێر و ئابوظبی کە دەتوانێت ئەم پەیوەندیانە باتە قۆناغێکی نوێوە ئەم سەردانش لە کاتێکدایە کە ئێستا هەرمی کوردستان پێگەیەکی زۆر بەهێزی هەیە ئەوکێک کاراکتەرێکی سەرەکی لە ناوچەکەدا لەلایەن وڵاتانی ناوچەکەەوە سەیر دەکرێت هاتوچۆی دیپلۆماسی نێوان وڵاتان بۆ هەرمی کوردستان هەر بەردەوامە وەکو پێگەیەکی بەهێز لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا سەیری هەرمی کوردستان وەروەها سیاسەتی هەرمی کوردستان پێگا ستراتیژی هەرمی کوردستان و هەروەها شەڕی ڕووبەڕووبوونەوەی تێرۆر کە ڕۆڵێکی باڵای هەبووە لە ماوەی ساڵانی ڕابردوودا لەگەڵ هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش ئەمەش وای کردووە کە ڕووی وڵاتانی جیهان لە هەرمی کوردستان بێت ئەم پەیوەندیانە هەر بەردەوام بن ئەمڕۆش سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان پەیامی خەڵک و هەرمی کوردستانی بۆ وڵاتی ئیمارات هێناوە هەم لە ڕووی پاڵپشتی حکوومەتی هەرمی کوردستان بۆ وڵاتە لە سەرجەمبوارەکاندا هەم ڕووبەڕووبوونەوەی تێرۆر و هەماهەنگیەکانی نێوانیان لەلایەکی دیکەشەوە پەیوەندیە مێژوویەکانی نێوان هەرمی کوردستان و ئیمارات یەکگرتووی عەرەبی پەیوەندی ئابوری بازرگانی سیاسی و هەروەها ئەو هاوکاریانەی کە لە نێوان هەردوو وڵاتدا هەیە دیارەکە ئەمڕۆ لە سەردانەکەیدا وەکو ئاماژم پێکرد سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان مەسرور بارزانی لەگەڵ شێخ محەممەد بن زاید ئال نەهیان جێنشینی ئابوظبی هەروەها جێگری فەرماندەی باڵای هێزە چەکدارەکانە و شێخ عەبدوڵڵا بن زاید ئال نەهیان کە وەزیری دەرەوە و گەورە بەرپرسی ئیماراتیە کۆ دەبێتەوە لەگەڵ بەرپرسانی دیکە ئیماراتیش کۆبوونەوەی دەبێت لەگەڵ سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان کە ئێستا لە فڕۆکەخانەی ئابوظبی پێشوازی لێکراوە دیارە شاندێک لەگەڵ سەرۆکی حکوومەت لەوێن کە سەرۆکی دەستی و بەرهێنانیشی تێدایە دیارە ئامانجە سەرەکیەکە پەیوەندیەکان و هەروەها بتەوکردنی پەیوەندیەکانیانە بەتایبەتی لە بواری بازرگانی ئابوری و بەرهێنان 128 کۆمپانیای گەورەی ئیماراتی لە هەرمی کوردستان کاری و بەرهێنان دەکەن